دموکراتی کوردستان کاکاوم لە کاکاو گەر پێم بڵێ مەبەستان چییە لە یادکردنەوەی نەورۆز ئەم ساڵ لە شاخ دوای ئەوەندە دابڕانەی یادکردنەوەی نەورۆز لە چیاکە؟ بەڵێ دیارە حزووری پێشمەرگە و خەڵکی کورد لە شاخەکانی کوردستان بە تایبەت ساڵانێکی درێژە شتێکی نامۆنیە. حزبی دموکراتیش ساڵانێکە کە لە سنوورەکانی کوردستان چالاکیەکی حزورێکی ئاوا بۆ بەڕێوەبردنی ڕێوەڕسمێکی بەو شێوەیە نەبووە. بۆیە ئەو ساڵ حزبی دموکرات بڕیاری داوا کە ئەو ڕێوەڕسمە لە ناوچە سنووریەکانی ڕۆژهەڵاتی کوردستان لە نزیک بنکەکانی هێزەکانی پێشمەرگەی خۆی کە ماوەی یەک ساڵێکە جێگیر کراون لە سنوورەکانی کوردستان ئەو ڕێوەڕسمە بەڕێوە ببات بۆ ئەوەی کە سۆزداریە گرێدراویەکی سۆزداری لەگەڵ تەشکیلاتی خۆی هەموو لایەنگران و دۆستارانی حزبی دموکراتی کوردستانی ئێران لەگەڵ خودی حزبی دموکراتی کوردستانی ئێرانە لە چیاکانی کوردستان و نێوان ڕۆژهەڵات و باشووری کوردستانە ئەو ڕێوەڕسمەی بەڕێوە بردووە. ئەگەر پێمان بڵێ لێرە ئەو کەس و کارە و پێشمەرگانە ئەتەوێت ئامانزێک بە ڕۆژهەڵاتی کوردستان دەن لەو یادکردنەوەیە؟ پرسیارێکی جوان بوو. دیارە مەبەستی ئەسڵی ئێمە لە بەڕێوەبردنی ئەو ڕێوەڕسمە لە سنوورەکانی کوردستان ئەوەیە، هەرچەند کە لایەنگران و سۆزدارانی حزبی دموکراتی کوردستانی ئێران هەموو ساڵێک لە ناخۆی کوردستان مەشغەڵی ئاگری نەورۆز بەپا ئەکەن، بۆیە ئێمەش هاتووین کە لە چیاکانی کوردستانە ئەو پەیامە بدەین کە حزبی دموکراتی کوردستانی ئێران لە پشت خەڵکی خۆیەتی، لە پشت خەڵکی کوردستانە، لە پشتی لایەنگران و سۆزدارانی خۆیەتی بۆ دروستکردنی ئەو سۆزداریە و گرێدانی شاخ و سەنگەر بە ڕۆژهەڵاتی کوردستانە. باشە، بە کورتی گەر پێما بڵێ ئەو ڕێوەڕسمانە چین کە ئەوڕۆ حزبی دیموکراتی کوردستان لێرە دەیانگرێت؟ ئەمڕۆ بەتایبەتیەوە ڕێوەڕسمی نەورۆزە کۆتایی ساڵە لەو ڕێوەڕسمە ئەندامانی سەرکردایەتی حزبی دموکرات بەشێکی زۆری ئەندامانی سەرکردایەتی بەشدارن، هەروەها هەموو بەشێکی هەرە زۆر لە کادر و پێشمەرگەکان و بنەماڵەکانی حزبی دموکرات و هەموو تەشکیلاتی حزبی دموکرات لە بەتایبەت باشووری کوردستان لەو ڕێوەڕسمە بەشدار بوون. سوپاس کاکا.